داوەش لەو هاوڵاتیانە دەکەن کە کارتەکانیان وەرنەگرتوێتەوە سەردانی ناوەندەکان بکەن بە پیاماریەکیش ٧١ لە سەدی دانیشتوانی کەرکووک کارتەکانیان وەرگرتوێتەوە و بەمەش پارێزگای کەرکووک لە ڕیزبەندی پێشووی پارێزگاکانی دیکەی عێراقا مامۆستایانی زانکۆ و چالاکوانانی مەدەنیش وەرگرتنەوەی ئەو ڕێژە زۆرەی کارتی ئەلیکترۆنی بە هێمایەک بۆ بەشداریکردنی فراوانی هاوڵاتیان لە پرۆسەی هەڵبژاردن دەزانن لەکۆی ٨٣١١٦ کارتی ئەلیکترۆنی دەنگەر لە پارێزگای کەرکووک ٥٩٤٣٠٢ کارت دابەش کراوە بەوەش لە ١٧١ کارتەکانی ئەلیکترۆنی دەنگدەران لەلایەن هاوڵاتیانەوە وەرگیراونەتەوە بەپێی ئەو ئامارەش وەرگرتنەوەی کارتی ئەلیکترۆنی لە پارێزگای کەرکووک لە ڕیزبەندی پێشەنگی پارێزگاکاندایە هاوڵاتیانیش لە ڕێگەی مایکی کەناڵی ئاسمانی کەرکووکەوە خوازیار بوون دەنگدەران ڕوو لە ناوەندەکان بکەن و کارتەکانیان وەربگرنەوە و لە دابینکردنی ژیانێکی شایستەتر بۆ نەوەکانیان بەشدار بن کاتی کارتەکانمان وەرگرتەوە و داواکارشم لەو خەڵکانەوە تا ئێستا وەریان نەگرتەوە بێنەوە کارتەکانیان وەرگرن بۆ خۆمانە بۆ کوردە ئەمە بۆ ئەوە نییە بۆ ئەوەی ڕێژەی کوردەکە بۆ زیاد ببێ لە کەرکووک یانی ئەوە نییە بۆ حیزبایەتی نیە بۆ هیچ حیزبێک نییە هەچ کەس بۆ خۆیەتی کاکە جان بۆ مەسلحەت خۆیەتی کە دێوەرێکرێتەوە من وەکو هاوڵاتێکی شاری کەرکووک هاتوومەتەوە کارتی هاتوومە بۆ ئێرە کارتی دەنگدانەکەم وەرگرم بەشک و بەشداری بکەم لە دەنگدان و مافم نەفەوتێت داواکارم لە خەڵک هەموو بێت کارتی دەنگدانی خۆ وەرگرێ بەشکم توانە لە کاتی هەڵبژاردنەکانە نەنەی ڕاستەقینەی خۆیان دیاری بکەن وەرگرتنی ئەم کارتە هۆکارێکە بۆ کەمکردنەوە یاخود نەهێشتنی تەزویرات و ئەم جۆرە شتانە بەشکم هەڵبژاردنێکی پاک و نەزیه بتوانین بەدەست بێنین وەرگرتنەوەی ئەو ڕێژە بەرچاوی کارتی ئەلیکترۆنی لە پارێزگای کەرکووک بە بەرزی ئاستی هۆشیاری و بەرپرسیارەتی نەتەوەیی و نیشتیمانی لای هاوڵاتیان لە قەڵەم دەدرێت مامۆستایەکی زانکۆ و چالاکوانێکی کۆمەڵی مەدەنیش وەرگرتنەوەی ئەو ڕێژە کارتە ئەلیکترۆنیانە بە هێمایەک بۆ بەشداری کارای هاوڵاتیان دەزانن لە پرۆسەی هەڵبژاردندا هەموومان ئاشکرایە کە پرۆسەی هەڵبژاردن نزیک بۆتەوە لە وڵاتەکەمان ئێمەش بە تایبەتی کوردی کەرکووک هەموو کاتێک بە زۆر زۆر بە پرۆژەوە بچوونە بە هەناوی هەڵبژاردنەوە لەبەر ئەوەی مافێکی زۆر زۆر گرنگە بۆ ئێمە بۆیە داواکارم لە هەموو هاوڵاتان ئەوانەی کە کارتی ئەلیکترۆنەکەیان وەرنەگرتێتەوە بە زووترین کات بەرەو بنکەکان بچن بۆ ئەوەی وەرگرتنی ئەم کارتە بۆ ئەوەی ڕۆژی دەنگدان بەشداریکەن لەم مافە پیرۆزە دیارە وەرگرتنی ئەم کارتە لە مەرحەلەیە بۆ خۆی دوو پێویستیەیە یەکەم بۆ زەمانەتکردنی دەنگدانە لە ڕۆژی هەڵبژاردن و هەروەها بەرگریکردنە لە تەزویر و لە ساختەکاری چونکە بە نەچوونی هەر هاوڵاتیەک ئەو کارتە ئەبێتە مایەی ئەوەی لەلایەن کەسانی ترەوە بەکار بێت و بۆیە من ئەم هەنگاوەی هاوڵاتیان بە مایەی خۆشحاڵی ئەزانم و هیوادارم بەردەوام بن چونکە کەرکووک لەسەر ئاسی پارێزگاکان یەکەم پارێزگای ئاڵۆزی ناوچە دابڕێنراوەکان و یەکلانەکردنەوەی چارەنووسیان ئەرکێکی قورس و جیاوازی لە دەنگدەرانی هەر پارێزگایەکی دیکەی خستووەتە سەر دەنگدەرانی ئەم سنورانە بۆیە هاوڵاتیانیش بە لەبەرچاوگرتنی ئەو ئەرکەی لەسەریانە بە گوڕ ڕوو لە ناوەندەکان دەکەن لە پێناو وەرگرتنەوەی کارتەکانیان هاوکات وەک ئەرکێکی پیشەیی ڕاگەیاندنیش کە دروستکردنی ڕایگشتیە لە سەرپرسێک کەناڵی ئاسمانی کەرکووک باسکردن بە لێپساوی نەتەوەی نیشتیمانی چەندین راپۆرت و بەرنامەی لە پێناو زیاتر هۆشیارکردنەوەی هاوڵاتیان ساز کردووە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک رەخراوی دیبێت بۆ گەشتێدانی کۆمەڵگەی مەدەنی باوکاری سنتەری عێراق بۆ داردانی دانوستان و چارەسەرکردنی کێشە و ناخۆشی لە ناوەندی